گوندەکانی عێراق لە مێژە بە دەست گۆڕانی کەش و هەواوە دەناڵێنن. بە گوێرەی کۆمیتەی نێودەوڵەتی خاچی سوور، پلەکانی گەرمای هەرێمی لە ساڵانی نەوەدەکانەوە بە نزیکەی 1.5% بەرزبووەتەوە. بەرزبوونەوەی پلەی گەرما وای کردووە وڵاتەکە لە زۆر شوێندا بە کەڵکی ژیان نەیەت. ئەم بیرە بۆ دابینکردنی ئاو بۆ چەند گوندێک بەکار دەهات، ئێستا وشکی کردووە، هاوشێوەی ڕووبارەکەی نزیکی، زۆر بەروبوومی تێدا ناڕوێت، تەنانەت ئاژەڵی کێڵگەکانیش بەشە خواردنی پێویستیان نییە. واللە تأثر بشكل كلي يعني. بە هەموو شێوەیەک کاریگەری کردە سەر من، کاریگەری کردە سەر تەواوی ناوچەکە، تەنانەت بۆ سەر مەڕوماڵات و هەموو شتێک. خەڵکەکە ئاژەڵەکانیان فرۆشت، نازانم چۆن بە گژ ئەم دۆخەدا بچمەوە، هەموو ناوچەکە وشک بووە. محەممەد دەڵێت، وا بۆ 7 ساڵە توانیویەتی قازانج لە کشتوکاڵ بکات و دەڵێت، خەڵکی زۆر لەم ناوچەیە زەویەکانیان بەجێهێشتووە و روویان لە نزیکترین شاری موسڵ کردووە. لەوێ ئەوان بە هێندی پێویست کار بە کرێی کەم لە شارە گەمارۆدراوەکەدا نادۆزنەوە، کە هێشتا دوای 6 ساڵ لە کۆتایی هاتنی جەنگەکە بە تەواوی نەبووژاوەتەوە. کارمەندانی فریاگوزاری دەڵێن، ژیان بۆ خەڵکی باشووری عێراق بگرە سەختترە، کە بەرزبوونەوەی پلەکانی گەرما و زیادبوونی ڕوودانی چەندان جارەی خۆڵبارین پاڵی بە هەزاران کەسەوە لەم ساڵانەی دواییدا ناوە ماڵەکانیان بەجێ بهێڵن. سبب المشکلە اللي حدث. بارانبارین کەمی کردووە و پلەی گەرماش بەرزبووەتەوە، لەبەرئەوە خۆڵبارین زۆر بووە و درەختەکان کەم بوونەتەوە و ئاویش کەمی کردووە، هەموو ئەمانەش کاریگەریان کردووەتە سەر کەرتی کشتوکاڵ. سادق دەشڵێت، چەندین ساڵ لە هەوڵە نێودەوڵەتیەکان ئەنجامی کەمیان هەبووە بۆ وەستاندنی بەرزبوونەوەی پلەکانی گەرما لە عێراق، بەڵام محەمەدی جوتیار دەڵێت، شوێنی خۆی هەر بەجێناهێڵێت، تەنانەت لەو دەمەی هەندێک لە هاوسێکانی واز لە کشتوکاڵ دەهێنن. السقي الخوصر. نزیکەی 60 بۆ 70 تەن گەنممان چاند، بەڵام ساڵی رابردوو باران نەباری و ئەمساڵیش هیچ نەباریوە. مەحمود حەواسن دەڵێت، منداڵەکانی بەدوای شوێنێکی تردا دەگەڕێن بۆ ئەوەی بژێوی دابین بکەن، ئەوەش بەهۆی ئەوەی لێرە هیچ داهاتوویەک نابینن، بەڵام بژاردەکان سنووردارن. دەشڵێت، دوای دەیان ساڵ لە جەنگ و قەیرانەکانی مرۆیی، هەڵاتنی کرێکارانی کشتوکاڵ بۆ ناو شارەکان، ئەو شارانە زیاتر نوقمی هەژاری دەکات، ئەوەی لە ئێستادا وڵاتی ئیفلیج کردووە. بۆ هیزەر مێردوک لەگەڵ هالن ئاکۆی، سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا.